هاولاتیان سبارت بالجارنکان ادایت و انجمنی نونرانی عراق نوسینگی کرکوکی کمیسیونی بالای سربخوی هالجارنکان کارکی بو برشک لخنکارانی زنکوی کرکوک رخص که داتیش خرای سرگرنگی سردانی کردنی هاولاتیان بو نواندکانی نیو کرنوی توماری دنگ دارن بو اویل روژی دنگ دن دا لپروس دیموکراسی ببش نبن خنکارانی زنکوش رولی خنکارانو گنجانیان لپروس کدا با گرنگ زانیو داوان کر هاولاتیان سردانی نواندکان بکن بو دنیا بون لناوکانیانو بجداری کردن لا پروسی دنگدانی دهتو لچوارچوی هوشیار کردنوی هاولاتیان و سرزمچین و تجه جیازیکان سبارت به کار هنری و داریکانی هلوژاردنی دهاتو عراق نسنگی کرکوچی کمیسیونی بالا سربخوی هلوژاردنکان کوری که هوشیار کردنوی بو بشک لخونکارانی زانکوی کرکوک رخست لکورکه دا که لحالی کنگرکانی سروکاتی زانکوی کرکوک بر ریوچو باز لگرنگی قناغی استع آماده کارکانی هلوژاردن کرو تیشخره اثر گرنگی سردانی کردنی هاولاتیان بو نواندکانی توماری دنگ دران تا که دلنیا بن لبونی ناوکانیانو لروج هلوژاردن بیبج نبن لو پروس دیموکراتیا و کمیسیونی بالای هلوژاردن کان افیسی کرکوک هلساین به سیمیناری بو خوێندکارانی زانکۆ و چۆن ناوەکانیان چاکەنەوە بڕۆنە بنکەکانی نوێکردنەوەی دەنگدەران لە کەرکووکە 43 بنکەیە 25 لەناو شاری کەرکووکە 18 لێ دەرەوەی شارە کەوا لە دەی 11 دەستمان پێکردووە تا ئیسەکەوە تا 5 12 مەرحەلەی تۆمارکردنی ناوەکان هیوادارم لە هەموو خوێندکارانی کەرکووک ئەوانەی کە لە زانکۆن پەیوەندی بە بنکەکانەوە بکەن بۆ نوێکردنەوەی ناوەکانیان بزان کەوا هەڵەی تێیان تێنیە بۆ ئەو چکە ڕۆژی دەنگدان مەجال ئەوەیان نامێنیت ناوەکانیان چاکەینەوە لای خۆیانەوە خوێندکارانی زانکۆی کەرکووک ئاماژەیان بە گرنگی ڕۆڵی گەنجان و خوێندکاران کرد لە کۆمەڵگە و با گرنگشیان زانی خوێندکاران و گەنجان بەشداری کارا بکەن لە هەڵبژاردنەکانی داهاتوو لە ئێستاشدا پێویستە لەسەر هەمووان سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ دڵنیابوون لە بوونی ناوەکانیان وگو خوێندکار لەم کۆلێژە هیوادارنەوەی وا تەزیل نەچوو بۆ تەزیل ناوەکانی تاکید نەکردووە بڕوا تاکید کە لە ناوەکانی بۆ ئینتخاب کا بڕوا بۆ ئینتخاب بەشی نوستە ئینتخاب باشە یانێ کەرکووک پێویستی بە ئینتخابە ئەگە بڕۆن بۆ ئینتخاب و ناوەکانمان تاکید کێنەوە لێ هەموو تەلەبەکان هیوادارم بڕۆن و هەموو کەسە ماڵەوەیان بلێن بڕۆن بۆ ئینتخاب حەقێکمان بۆ هاتووە بۆ ئینتخابات ئێمەش نابیفەوتێن شێکی هینێکی مهمان بۆ کاگە ئێمە بتوانین دەنگ بدەین ئێمە وەکو تەلەبەی زانکۆین وەکو مافی خۆمان نەزانی وەکو مرۆڤ لە مشانە لە کەرکووک ئەژین مافمان هەیە بۆ دەنگدان ئەتوانین دەنگ بدەین ئەوە بە مافی خۆمان نەزانین ئەوە شتێکی زۆر ئاسایییە ئێمە خۆمان ئامادە کردووە بە هەموو ئامادەکاریەکەوە بە هەموو سقەیەکەوە ئەسڵەن ئەوە نابێ ئەو شتەکە کەسێ نەڕوا دەنگ نەدات لە بەغادا مافی خۆی بستێنێت بەڕاستی هەڵبژاردن ئەرکێکی نیشتیمانیە خاصن لەسەر ئێمەی کورد بەڕاستی ئێمە وەکو گەنجان ئەبێ لەناو کۆمەلگا ئێمە بووین کەوا ئینسانی ئومیمان گەلێ زۆرە لە موجتەما ئەبێ بۆیان شەرح کەین کەوا چۆنە بێت ئەم بنکەی تەسجیلی شەکەوا هەیە لەسەرمانە لەسەر هەموو هاوڵاتیەك خاصن هاوڵاتی کوردیەکان ئەمە ئەرکێکی نیشتیمانیە ئێمە لە شارێک کێشە لەسەرە کێشەی سیاسی زۆر لەسەرە ئەبێ ئێمە بەلێشاو ڕووبکەین لە بنکەکانی دەنگدان لە ڕۆژی دەنگدانە ئەوە ئەرکێکی نیشتیمانی لەسەر هەموو گەنجێ زۆر لەسەر ئێمەی زانکۆ تعلیمات بدەینە ئەوانەی کەس خوێندەواریان نییە ئەبێ بڕۆین بۆ ئەو بنکانە کە ناوخۆمان بزانین لە شوێیە تاکو دۆن تشت لە ڕۆژی ئینتخاباتەکە بڵێین هیچ سعوباتێک نەبینین کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە عێراق 30 نیسانی ساڵی 2014 دەستنیشان کردەوە بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و لە ئێستاشدا لەسەر جەپارێزگاکانی عێراق و کوردستان تاکو 5 12 2013 دیاری کراوە بۆ ئەوەی هاوڵاتیان سەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن و دڵنیابن لە بوونی ناوەکانیان تاکو لە ڕۆژی هەڵبژاردن کێشە و گرفتیان نەبێت و بێبەش نەبن لە مافی دەنگدان حەسیب حارز کەناڵی ئاسمانی کەرکووک